ئەو گۆرانیش دووبارە لە تەرەف خۆمەوە پێشکەشە بە ساڵیادەکەی کاکە حەمەی مۆتە بۆ وەستا سەرکۆی خۆشەویست بۆ دکتۆر بەهێزی ئەزیز بۆ کاکە هێمداد هەولێری بۆ کاکە ئاسۆی مەعرەز سەفاری بۆ کاکە هەژاری حەمەی کوێخا بۆ کاکە سۆرانی حاجی بۆ کاکە پێشەوای شێمەحێدینی بۆ کاکە دارۆی دەلاک بۆ کاکە دانا ڕیشەی خۆشەویست بۆ کاکە ئاریاسی ئەڤەلۆن بۆ کاکە حەمەی وەسا سەرکۆ تایبەت و مەخصوص پێشکەشە بە کاکە شاخەوانی وەرزی بۆ برازا لەسەر داواکاری کاکە شاخەوان گۆرانێکی هەورامی پێشکەشە بۆ مەجلیسە جوانە بە تایبەت. دەی یارۆ ڕامی کەوتێ خوا هەوارگە و زریان دەی یارۆ ڕامی کەوتێ دەی هەوارگە و زریان خوا چەممی کەڵ بێتۆ دەی یاواتمی بڕیان دەی چەممی کەڵ بێتۆ دەی یاواتمی بڕیان ئای هەنی وەسوبێ خوا شاینونە ماما دەی هەنی وەسوبێ دەی شاینۆنە مامان خوا بە مەریگڵ خەچەم دەی تا سۆتم کریان دەی بە مەرگڵ خەچەم خوا تا سۆتم کریان. بۆ کاکە شاخەوانی بەرز و بەڕێزە بە تایبەت شامانە. دەی خەسەمی بێ چاودێ واکە چیرای دڵیمۆ جا خەسەمی بێ چاودێ دەی کە چیرای دڵیمۆ خوا دوریەکە پەیمێ دەی یەک دنیا زڵیمۆ خوا دوریەکە پەیمێ دەی یەک دنیا زڵیمۆ خوا دوری دوریەکە دەی کارژی پیم کەریدە خوا بیزارمی لەگیان دەی ڕازیمی وێ مەرینە خوا ئەگەری مەریدەنیە جابوو بێمیمانم خوای تری نەوینۆ دەی دووری یارانم جای تری نەوینۆ دەی دووری یارانمی. دووبارە بۆ کاکە شاخوانی ئەزیز بۆ ساڵیادەکەی کاکە حەمەی خۆشەویست بژیت. های جا زریە و بانی زریە خوا کوێکەی بیامان دەی زریە و بانی زریە جا کوێکەی بیامان خوا خازی بەگی خۆشە و خوا ڕووبێ عەوڵان دەی یاخوا عەوڵان منی نەڵبینمی خەمیبا خوا هەمیشە شاد بێت جا چوگڵانی بێهاری جا هەمیشە شاد بێت وەی چوگڵانی بێهاری. دووبارە گۆرانی بۆ کاکە شاخەوانی ئەزیزە بە تایبەت بۆ مەجلیسە جوانە پێشکەشە. ئاخ هەرگلەی ئەلبانی ئازیە دووسەکەی گیانیە هەرگلەی ئەلبانی ئازیز دووسەکەی گیانیە منی بەبیە وەفا و نازار یکەم شەر نێزانیە منی بەبیە وەفا و ئازیز کەم شەر نێزانیە. تو چۆن دوارێنی ئازیز مەوین و باڵا تو چۆن دوارێنی ئازیز مەوین و باڵا مەربەک بای شێماڵی ئازیز من بۆنێ پەیرام مەری بە بای شێماڵی ئازیز من بۆنێ پەیرام. چاوانە کاکە شاخەوان بۆ برا زەمە تایبەت. دەرونی بێنازیز فەلا بێراڵ دەرونی بێنازیز فەلا بێراڵ تا دنیا دنیا نازارێ من پەیتۆ ناڵو تا دنیا دنیا ئازیز گیان من پەیتۆ ناڵو من پەیتۆ ناڵو. ئەو گۆرانی جوانە پێشکەشە بە کاکە شاخەوان و تەواو مەجلیسە جوانە پێشکەشە. ئاخ نەوای ناڵەی دێ دەیگریانی مەجینون نەوای ناڵەی دێ دەیگریانی مەجینون دڵی مەتاوێوەنۆ ئای لە حوجرەی دەرۆ ئینەگیری خێتای دەیکاری گردووننی ئما منی بێوە تۆ یان قەرارێم چۆننی ئما منی بێوە تۆ یان قەرارێم چۆننی. حەکیمنێ بینی خواردەوەی دەریەکەرو حەکیمنێ بینی دەیدەوای دەریەکەرو پەیویم چیە چیوەم کەنێ یان تا پێی تۆشکەروە ئینەگیریە خێتای دەیکاری گردووننی ئما منی بێوە تۆ یان قەرارێم چۆننی ئما منی بێوە تۆ یان قەرارێم چۆننی. پێشکەشە.